چون هەموو شتێک دەست پێکێکی هەیە کۆتاییەکیشی هەیە ئەو دەوری کە هاوین دەستمان پێکرد چوار فاصلەی بڕی ئێستا گەیشتوینەوە گەرمایەوە تا بمواری دەگەردێت وەنیە کەواتە زستانە گەلەبیتان بێت هاوین گەرما و ئاراقەتان دەکشتان پێدەخۆش هەردەگوتە دوای گەیشتینەوە پاییز پۆستێتەوەتان خۆش بوو هەموو شتی لێدەم دوای سەرما بۆڕەت بووینەوە وەنیە هەتا ڕۆژی وا بوو بەفر دەیبەست دنیا دەیبەست هاتین هەموو شتی لێمانە بوو بەهار هان هەر هەماش خەنگە گەرما لێ بۆڕی دەبێ هەموو ئەوانەی کە بڵیبدە بێناوی یەک ئامانجە کە لە ئینشاءڵڵا ئەم چۆن ڕۆژە ئەم چۆن ڕۆژە ڕۆژی مرازعەیە یعنی ڕۆژی گوێگرتن نیە لەم و لەو تەنها یەک شت بۆ تۆ گرژە خەڵک زەشت دەکە با زەشت زەژنی تۆ ئەو ڕۆژەیە کە سەردەکە جا سەرکەوتنەکە هەر کەس بە پێی ماندووبوونی ئەوەی ماندووبوونی زۆر بێت دڵنیا بێ سەرکردنێکی باشی بێت ئەوەی ماندووبوونیشی کەم بێت بە فەساڵە سەرکردنی گەورە نە لەبەرەوە ئینشاءڵڵا خوای گەورە پشتیواندان دەبێت موفەقتان دەبێت توش بە هەچی کەسە مەبەستن یەک تەنها توش بە خوا دوو توش بە خۆتان سێ توش بە مامۆستان کە مامۆستاکان تەنها ڕێ پیشان دەن ئومێد دەکەم خوای گەورە لەو تەمەنەی پێبەخشیم لەگەڵ ئێوە خۆشحاڵم لە ناسیمدا دوو شت لێک زیاکەنەوە جدیات لەگەڵ کەسە ڕەنگە من لە دەرێ ئەو بسمە دەرێ جیاواز منەوە خامە لەگە هاوەکان ناتوانم ئەو زندیاتی کە لە عیم هەمە لەگە هاوەکان خۆشتێکی جیاواز بەزەوە ئامانەتی لەیە ئەوەندەی کە خوای گەورە تەندروستی باشی پێبەخشیم بەسەر شکێمەوە لە هەندێ بێزگە بە ئامانەتەوە عیلمیەکەی ئەو عیلمی کە دابی بنم بە ئامانەتەوە بۆ قسناسەر بۆردەکەی لێغین نەکردن هەر کەم کوریەکیشم هەبێت داواگرتن ئازاییتان لێ دەکەم شارازیتان پێوە دەکەم ئینشاءڵڵا لە وێزگەی زۆر بەرز دەتان بینم و نەکرد بڵە بەڵای تاکە لە دایدێکی ناوانی بتان بینمە وەڵام ئیشی بۆی یەک ئەوایلەکانی هەرێمم لێ دەوێت لە دوای بێش شتیان بە خوای گەورە وێزگە بەڕێوەبردنەکانی ئەم وڵاتە بکە دەستی گەورە ئینشاءڵڵا لە دەرەوە ڕەفەق و سەرفراز خوای گەورە سەرکرد